یان بۆ زکر بەکاری دێنی؟ بەڵێ. لەگەڵ زکرا چۆنی؟ الحمدللە. باشی؟ ئارە وەڵا لە خوا بەزیادە زۆر ڕۆژانە پێم باشم. بڵێ بەینی خۆمان بێ چەند زکر دەکەی؟ وەڵاهی کەمترین زکرم 500 500 بەڵێ. ئەی لەگەڵ گوێگرتن لە قورئان و قورئان خوێندنا چۆنی؟ وەڵاهی گوێ لە قورئان ئەگرم و خۆمش ڕۆژانە جوزئێ دوان ئەخوێنم. هەموو ڕۆژێ؟ بەڵێ شەوان ڕۆژ نا بە ڕۆژ ناتوانم بەس لە دوای سەعات دەی شەو بە دواوە ئیتر من معەدەل یەعنی پیشەم ئەوەیە لە دەی شەو دە و نیو یانزەی شەو بە دواوە ئیتر قورئان خۆم ئەخوێنم بەبێ قورئان خوێندن ناخەوم. باشە کاتێک کە قورئان دەخوێنی شەوان بەڵێ. چەند هەست بە ئارامی دەکەی؟ وەڵا زۆر ئەو شەوەی قورئان نەخوێنم خەوم لێ ناکەوێت تا بەیانی ئار وەڵا زکر یەعنی نوێژی وترەکانیش ئەکەم ئینجا دوای ئەوە قورئان ئەخوێنم. پاداشتی وانەی کە قورئان دەخوێنن چیە؟ وەڵا ئیشەڵا پاداشتیان لای خوای گەورە بەرزە ان شاء اللە. باشە کە خۆت دەزانی قورئان بخوێنی چەندێک هەوڵت داوە خەڵکی دیکەش فێر بکەی؟ وەڵای هەوڵەدەم بە کچەکانم ئەلێم بە مناڵەکانم ئەلێم. بە کچەکانت؟ بەڵێ الحمدللە کچەکانشم هەمووی ئەخوێنن و هەمووشی عومرەیان کردووە و لە خوا یانی ماڵەکەی بەزیادە. خۆتان وەکو قوتابخانەیەک لێ ان کردووە؟ شاء اللە بەڵێ. وەکو سەنتەرێکی قورئانی. ان شاء اللە ان شاء اللە وەک سەنتەرە بێ ان شاء اللە. جا ئەوانەی کە دەست بە قورئانەوە دەگرن چەندێک فەرقیان هەیە لەگەڵ ئەوانەی کە دەستیان پێوە نەگرتووە؟ وەڵاهی فەرقی زۆرە تەبعەن لای خوای گەورەش فەرقی زۆرە ئەی چۆن بە تەئکید ئارەوەڵا. بۆ هەر پیتێکی ئێمە دە چاکەمان بۆ دەنوسرێ وایە؟ بەڵێ.